یاخود نەتەوە و زمانیشی دیاریکراون نین بەڵکو سەرجەم نەتەوە و ئاین و چین و توێژەکانن. پێکاتی عەرەب و تورکمانەکانی ناحیەی جەبارەی سەر بە پارێزگای دیالا بە هەمان شێوەی چین و توێژەکانی کوردستان پێشگیری و پشتیوانی خۆیان بۆ لیستی 250 یەکێتی نیشتیمانی کوردستان و کاندیدەکانی دووپات دەکەنەوە و ڕای دەگەیێنن، چۆن یەکێتی نیشتیمانی کوردستان و حزبەکەی هەڤاڵ مامجەلال هەمیشە لە هەوڵی بەدیهێنانی ئامانجەکانی کۆمەڵانی خەڵکی کوردستان و عێراقدا بووە. لە ئێستاشدا ئەوان وەک پێکاتی عەرەب و تورکمانەکانی ناحیەکە بە هەموو پێکاتەکانەوە کار دەکەن بۆ سەرخستنی لیست 250 یەکێتی و کاندیدەکانی. ئەدعم القائمة 258 للاتحاد الوطني الكردستاني لأنها القائمة هذه تخدم ديالة وبالأخص ناحية جبارة، ماكو فارق ما بين كرد. بالبشتي لستي 250 لست يكيتي نشتماني كردستان تكم چونك إجاواز يكناك على نيوان كردو عربو تركمانا كان يناوچكا لستيكا خزمتي همو لايك دكا. نخل القائمة 258 قائمة التحالف الكردستاني وإن شاء الله ماكو فارق بين كردي وعربي وهنا اللي خادمين دەنگ دەدەم بە لیستی 250 لیستی یەکێتی، چونکە یەکێتی بە پلەی یەکەم دێت لە هێنانی ئاوەدانی بۆ ناوچەکەی ئێمە. قبل القامه الكردستانيه ما عندهم فرق بين كرد وعربي واحنا متعين عليهم ولا امان موجود يمنا. دەنگ دەدەم بە لیستی یەکێتی ئەوان جیاوازی ناکەن، حەزیان بە ئاشتی و ئازادی و ئارامی و خۆشگوزەرانیە بۆ هەموو هاوڵاتیانی ئەم ناوچەی ئێمە. منطقه خۆش، منطقه ئەمینە، الانتخابات ان شاء الله ان شاء الله راح يبدي. ام لو تشي ما ارامه لهالب جاردن دا دنگ ددن بلستي 258 چونكه يما سودمند بوينه لي كيتي پارزگاي ديالا يما نه ناسيت تنها كردستان كاري بو يما كردو بتايبدي كيتي. وەک پێکاتی عەرەب و تورکمانەکانی ناحیەی جەبارە ئاماژەی بۆ دەکەن یەکێتی نیشتیمانی کوردستان مافی تەواوی لەسەر هەموو پێکاتەکانی ناوچەکانی ئەوان هەیە لە سنووری پارێزگای دیالا، چونکە لە پاش پرۆسەی ئازادی عێراقەوە بەشێکی زۆریان وەک پێشمەرگە و پۆلیس و ئاسایش لەسەر میلاکی یەکێتی نیشتیمانی کوردستان دامەزرێنراون و ژمارەیەکی زۆرش پرۆژەی خزمەتگوزاریان لەسەر بودجەی ئیدارەی گشتی یەکێتی بۆ جێبەجێکراوە. چەندین پرۆژەی خزمەتگوزاری لە سنوورەکە ئەنجام داوە، وەکو پرۆژەی ئاو و ئاوڕۆ، وەکو ئەو پرۆژانەی کە پرۆژەی خزمەتگوزارین، وەکو دروستکردنی پارک، وەکو دروستنی یاریگا بۆ وەرزشوانان. سەرای ئێمەش چەندین هاوڵاتی نیشتەجێی جەبارەی دامەزراندووە لە فەرمانگە جاجیاکان، وەکو فەرمانگەی شارەوانی، وەکو ئاو و ئاوەڕۆ. یەکێتی نیشتیمانی کوردستان هەمیشە ئەو حزبە بووە کە داکۆکی کردووە لە سەرجەم چین و توێژەکانی کوردستان و سەرجەم پێکاتەکان کە لە عێراقدا دەژێن. یەکێتی هەمیشە توانیوێتی ئاشتی و برایەتی و خزمەت پێشکەش بە سەرجەم پێکاتەکان بکە لە عێراقدا. دڵنیا مەحموود، کەناڵی ئاسمانی کەرکووک، ناحیەی جەبارەی. وەوریتێکی ساڵانەولا پێناو پارێزگاریکردن لە کەلتوری ڕەسەنی کوردەواری و ئاشناکردنی نەوەی نوێ بەو کەلتورە و زیندوهێشتنەوەیان بە بەشداری ژمارە